وادەی بایکۆت ڕاگەیەنرا بە هۆی نەبوونی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستانەوە و دواکەوتنی موچەی مانگی دا بۆ ماوەی زیاتر لە مانگێک ئێوارەی ئەمڕۆ لە تۆڕە کۆمەڵایەتیەکان بەیاننامەی مامۆسایانی ناڕازی بڵاوکرایەوە. ئیدا دەڵێ ئێمە زانین لەگەڵ دەسەڵاتێکایەکان گیر بووین دا ماڵراوە لە هەموو بەهای ئاینی و مرۆڤایەتی و وجدانی ئەخلاقی دەسەڵاتێک کە نەک باکی بە هیچ ڕاندێکی ژیانی ئێمە نییە، بەڵکو لە بنەڕەت دا لەلایەن دوشمنانی کوردەوە بۆ وەرکە هێڵدراونەتەوە لەسەر کورسی دەسەڵات. دەڵێن هیوامانە خواست هەمومان پێکەوە دەست لە ناودەست لە پێناودین و ژینمان یەکمان بگرتایە و نەسرەوتینایە تا بایەک دەگەیشتین. ئەم دەسەڵاتدارانەمان دادگایی ەکرد لە سەر گشت کارە خراپەکانیان و لە کونجی زیندانمانەکردن. هەروەها دەڵێن ئێمە پێمان وایە ناکرێت دژبەستەم و نادادی دەنگ هەڵبڕین بۆ مافەکانمان ئەگەر لە ساڵێکدا یەک ڕۆژیش بێت. باشتر و سەربەرزانەترە لەوەی تەواوی ساڵەکە بە بێدەنگی و ملکەچی و زەلیلی بەڕێ بکەین. بۆ لێرەوە ڕایگەێنین ڕۆژی یەکشەمە یەکی دوانزەی 2024 بایکۆتی هۆڵەکانی خوێندنەکەی ناوکاتانی هەموو مامەسا و فەرمانبەرانیشە دەین. لە ژێرچەپۆکی حکومڕانی ژیانەکەن هاو هەڵوێست بن لە گەڵمان و بایکۆت بکەن. ئەمە بەیاننامەی ئەنجومەنی ناڕازی مامەسایانی شارەزوور بوو. هەروە لای خۆیەوە دڵشاد میرانی نوێنەری مامەسایانی ناڕازی لە سلێمانی دەڵێت لە ڕۆژی یەکشەمە ئیدی کۆتا ڕۆژی دەوام و فەرمانبەران و موچەخۆرانی سلێمانی ناڕۆنەوە دەوام کردن. واتە ڕۆژی یەکشەمە بایکۆت دەکرێت.